بەردەوامی لە ڕوونکردنەوانەکانی بیرکاری بۆ ئەمڕۆ پرسیارەکمان هەیە دەڵێ ئەگەر ئفی ئکس یەکسان بوو بەلنی یەکۆئی ئکس لەسەر یەکەمی ئکس ئەوە ئف داش ئکس دەبێتە چەند واتە داتاشاوەکەی دۆزەرەوە بزانین کو داتاشای ئەو نەخشەی دەبینینەوە سەرەتا دەڵێم ئفی ئکس یەکسانە سەرەتا دێم خاسیەتەکانی لن بەکاردێنم یەکێک لە خاسیەتەکانی لن مان هەیە دەڵێ چێ لنی سەرا کە یەکۆئی ئکسە یەکۆئی ئکسە لە کاتە کام لنی یەکەم ئکس ئەوە بە پێی چێ بە پێی خاسیەتەکانی لن ئەویان دەبێتەوە ئێستا دێم داتاشراوەکەی ئەوجە وەردەگرم ئاسانتر داتاشراوەکەی وەردەگیرێ داتاشراوی لنی دەکاتە چێ بەردەم لنەکەی لە ژێرەی کەرتەکەی دەنووسم داتاشراوی ژێرەی دەکاتە ئکس چکە یەکەکە دەبیتە سەفڕ کەم دیسان بەردەم لنەکەی لە ژێرەی کەرتەکەی دەنووسم یەکەم ئکس داتاشراوی ژێرەی دەبتە سالب ئکس ئەو سالبە لەگە و سالبە دەبیتە موجب ها دەبتە چە ئکس یەکۆئی ئکس کۆئی ئکس لەسەر یەکەم ئکس ئەوەش یەکسانە بەچێ ژێری هاوبەش چییە دەکاتە هەردووچیان ئەها ژێری هاوبەش دەکاتە هەردووچیان یەکۆئی ئکس یەکەم ئکس ئەو جەوەرە ئەو ئکسەی جارانی هەردووچیان کە ئی ئکس جاران یەک دەبتە ئی ئکس کەم ئی ئکس جارانی یەکس دەبتە ئی توان دوو ئکس چونکە لە جاران ئەگە بنچینە یەکسان بوو توان کۆ دەکرێتەوە ئی ئکس جاران یەک ئەویش دەبتە ئی ئکس کۆ ئی ئکس جاران یەکس ئەویش دەبتە ئی دوو ئکس جا ئەو ناقص ئی دوو ئکسە لەگەر ئەویان کورد دەبیتەوە چ دەمێنێتەوە ئی ئکس کۆئی ئکس دەبتە دوو ئی ئکس ئەوەش قوتابیانی بەڕێز جیاوازی نێوان دوو دوو جایە یعنی ئەوەش چی لێ دێ ئەگەر جارانی شامکەی هەمان ئەو ئەنجامان دەست دەکەوێتن دەبتە یەکەم ئی دوو ئکس ئەوە ئەنجامی داتاشراوی ئەو نەخشە بوو کە لەمە داواکرا بوو ئەنجامی داتاشراوەکەی بدۆزینەوە ئێستا پرسیارە کاوشێوەی ئەو پرسیارە بۆ تۆ دەنووسم هەوڵ بدا ئەنجامی داتاشراوەکەی بدۆزیەوە ئەگەر ئفی ئکس یەکسان بوو بە لنی بۆ نمونە یەکۆئی توان دوو ئکس لەسەر یەکەم ئی توان دوو ئکس ئەنجامی داتاشراوەکەی بدۆزەرەوە ئەوانە هەردووچیان ئەوەیان ساڵێک لەوزاری هاتبووە ئەوەشیان ساڵێک لەوزاری هاتبووەوە